نوشیروان مصطفی پیامێک دا بۆ ڕەوەندی کوردستانی ئاماژە بە ڕۆڵی گرنگی ڕەوەندی کوردستانی دەدات و ڕای دەگەیەنێت کە ئەوان توانیویان ڕۆڵی سەفیری کوردستان ببینن و ڕەوەندی کورد لە ڕۆژاوە لە چەند ڕووی یەکەوە دەوری گرنگی لە پێشات و ڕووداوەکاندا بینیوە لە زۆر ڕووشەوە کاریگەری ئیجابی بەجێ هێشتووە. یەکەم کوردستانیانی هەندەران هەمیشە پاڵپشت بوون بۆ خەڵکی کوردستان لە ڕۆژانی کۆڕەودا خۆپیشاندان و مانگرتن درێژیان دەست پێکرد لە بەردەم سەفارەتی عێراق و ڕێکخراوە ناودەوڵەتیەکان و بەشدار بوون لە سازدانی ڕای گشتی جیهانیدا بە قازانجی کورد. دووەم، کوردستانیانی هەندەران بە درێژایی ئابلۆقەی ئابووری لەسەر کوردستان دوای ئەویش سەدان ملیۆن دۆلاریان ناردوێتەوە بۆ کەسوکاریان لە کوردستان و بە مەش دەورێکی گرنگیان لە ڕاگرتنی لانی کەمی بارودۆخی ئابووری خەڵکی بینیوە. سێم، لە ماوەی چەند ساڵی ڕابردوودا بە سەدان کەسیان خوێندنی زانکۆ و خوێندنی باڵایان تەواو کردووە و پیشەی جۆراوجۆر فێربوون و بە سەدان زانا و پسپۆر و سەرمایەداریان تیا هەڵکەوتووە. نەوشیروان مصطفی ئاماژە بەوەش دەکات کە یەکێک لە کەم و کوڕێ گەورەکانی حکومەتی هەرێم دەگەڕێتەوە بۆ کەمتەرخەمی لە گرنگیدان بە ڕەوەندی کوردی لە ڕۆژاوە. ئاماژە بەوەش دەکات کە دامەزراندنی دام و دەستگای حکومی دامەزراوەیی مۆدێرن و کۆمەڵەیەکی تەندروست بەبێ چالاکردنی کوردستانیانی هەندەران کارێکی زەحمەت دەبێ. جەختیش دەکاتەوە دەبێت ڕۆڵی ڕەوەندی کوردی چالاک بکەین لە پێشخستنی حکومەت و کۆمەڵی کوردی. ئێمە لە لیستی گۆڕان پێمان وایە یەکێک لە کەم و کوڕێ گەورەکانی حکومەتی هەرێمە گەڕێتەوە بۆ کەمتەرخەمی لە گرنگیدان بە ڕەوەندی کوردی لە ڕۆژاوە. بڕوامان وایە دامەزراندنی دام و دەستگای حکومەتی دامەزراوەیی مۆدێرن و کۆمەڵەیەکی تەندروست بەبێ بەشداربوونی چالاککردنی کوردستانیانی هەندەران کارێکی زەحمەت دەبێت. ئێمە لە لیستی گۆڕان زۆر بە بەرچاوڕوونیەوە ئەو سەرمایە مرۆیی و زانستی و ئابووری ئەبینین کە ئەتوانێت قازانجێکی گەورە بە حکومەتی کۆمەڵی کوردستان بگەیەنێت. لە کۆتایی پەیامەکەشیدا نەوشیروان مصطفی داوە لە ڕەوەندی کوردی دەکات دەنگ بە لیستێک بدەن کە دەیەوێت دام و دەستگای حکومەتێکی دامەزراوەیی مۆدێرن و دیموکرات بێنێتە کایەوە کە بە یەک چاو تەماشای هەموو هاوڵاتی یەک بکات. ئەگەر ئەتانەوێت سیاسەتێکی تازە و عەقڵێکی تازە بۆ مامەڵەکردن لەگەڵ ڕەوەندی کورد لە ڕۆژاوا بێتە ئاراوە، دەنگ بە لیستێ بدەن کە ئەیەوێت دا و دەستگای حکومەتێکی دامەزراوەیی و مۆدێرن و دیموکرات و بانحزبی دروست بکات کە بە یەک چاو تەماشای هەموو هاوڵاتیانەکات و بە ڕێز و تەقدیرەوە ئەڕوانێتە ئەو سەرمایە مرۆیی و زانستی لە ناو کوردستانیانی هەندەراندا هەیە. دەنگ بدەن بە لیستی گۆڕان.